بە دوای ئالۆزبوونی دوخی عراق و قوڵبوونەوە ناکۆکیەکانی نێوان ئەمریکا و ئێران بە تایبەتی دوای گوژرانی قاسم سێمانی و بوو مەدی هەندز بەشێک لە گروپەکان و بەرپرسانی ئێران هەڕەشیی توڵەکردنەوە لە هێزەکانی ئەمریکا دەکەن و لە ندین جاریژ موشکە ئارااستی نزیک باڵی وەوسخانی ئەمریکا لە ناوچی سەوزکران ئەندامێکی ئەنجومنی نوێنەردانی عراق دەرباری پاراستن و کۆنتۆلکردنی دۆخی ئەمنی ناوچی سەوز دڵێ حکومەتی ئێستای عێراق ناتوانێت دۆخەکە کۆنترۆل کات ئ عێراق بەوەز ئەکدا دەڕە کە خۆ پیشاندان هەیەەوە حکوەتەکە حکوومتی چیکار بەڕێکرێەوە. حکومەتی عراقی قە نەیتویەوە بە هەموو شێوەیە کنتترۆلی ئەو گروپە پچووکانە بکە هەراق وڵاتێک بۆ کەقااعیدیتیابووە وڵاتێک بۆ کە داعشی دیاب بۆ، تەقینەوەی تێدا بۆیە ئەم شتانە هەر دەبێ. بەڵام گروپی پچووک دیا تاقیمێک دەیکا من بەڕێئی من وڵاتانیش ئەمە زۆر بە هەندەر ناگرن،ڕەنگە بەرژۆندێکی تایبەتیانە هەبێ و ئەم شتانە شەرهب. شارەزیانی باری ئەمنی دەڵێن ئەو زانی ئێستا لە عێراقچەکیان بەدەستەوەیە ئینتیماەن بۆ عێراق نیە و لە ژێرفمانانی وڵاتانی دەرەکی دەجووڵێنەوە. شارەزایکی ئەمنی دەڵێ ئەمڕوو داوانی ڕوویان داوە و ڕوودەدەن نیشانەی ئەوەیە شتێک نەماوە لە عراق بە ناوی حکوومەت و دەرخەری ئەو ڕاستییشا حکوومەتتی عێراق ناتوانێت ئەمەنیەتی هاوڵاتیانی خۆی و باڵوێزخانەی وڵاتان بپارێزێت. أما اتش تو اي انا بدر برسياديتي جي حكومتي عراقي بتعيبتي ك ببي اساني كان بو هر سفاري كل ولاتي ك هي رشي كريت اثر ياكسانه بو يك هي رشب كيت اثر ولاته كواتا ملتزاماتي دیبلۆماسی نێودەوڵەتی یاساییە لەسەر حکومەتی عێراق کە کۆنتترۆڵی ئەم دیارانە بکات کە ناتوانانی کۆنتۆلیکا چوکە بە ڕاستی دەوڵەتی عراق ڕووی لە لەیەکترازانە ڕووی لە پەرتەوازاییە و میلیشەکان ئێساکەەوە جدیانانی بریاردن حکمەکەن. دوای ڕووداوی هاویشتنی و مشەکانی کە ئارااستی بالوۆستانی ئەمریکا لە عێراقکران، شانەی ڕاگەیاندنی ئەمنی لە عێراق ڕای گەیان، سەکۆی هەڵدانانی موشەکەەکانیان دۆزی وتەوە و ئاماژیان بەوەدا، ئەو سەکۆیانە، کەوتونە تا شوێنێکی ناوچەی زەعافەرانیە جگە لە دۆزینەوەی ئەو سەکۆی هێرشەکەی پێ ئەنجام درراوە سەکۆیەکی دیکەش بە تەواوی گول لە کاتۆشاکیەوە دۆزرااوەتەوە. هاوژین جەمال کوردستان ٢ 24وار سلمانانی.